خوسرەو ماملێ هونەرمەندی ڕۆژهەڵاتی کوردستان ئەلبوومێکی نوێی گۆرانی بۆ هەوادارانی بڵاودەکاتەوە. ئەم بەرهەمە بە ناوی هەتاوی هیوایە و تێکڕای گۆرانیەکانی لە ئاوازی خوسرەو ماملێیە و جەمال عەزیزی کاری میوزیکی بۆ کردووە و ئەمێرەکانی ژەنیوە. هەتاوی هیوا لە دەتراکی گۆرانی پێکهاتووە. گۆرانی بۆ لە حاڵم ناپرسی دەبەسە. هەتاوی هیوا کۆچی ناکاو باخی دڵم و چەند گۆرانێکی دیکە لە خۆ دەگرێت. ئێستا بۆ زیاتر قسەکردن دەربارەی ئەلبوومە نوێی هونەرمەند خوسرەو ماملێ بەڕێگەی سکایپ لە نەرویجەوە لەگەڵمانە سەرتا سڵاوت لێوێ بەڕێز خوسرەو. ئەمەوێ پرسیارەکەم بۆ دەست پێ بکەم کە ئەلبوومە نوێیەکەت کەی بڵاو دەکەیتەوە و بە شێوەی سیری دەبێ یاخود لەسەر پلاتفۆرمەکان بڵاو دەکرێتەوە تە بە شێوەی ئۆنلاین دەبێ؟ باسێکمان بۆکەی وێڕای سڵاو ڕێز لە ئێوە و لە هەموو خەڵکی بە ئەمە و بە وەفای کوردستان. ئەوەی ڕاستی بێ ئاکامی ماوەیە کاری نەفساوی یارمەتیدان بۆ ئەوە کە بەرهەمێکی هونەری مۆسیقای کوردی پێک بێنم. ئەو سێدەیە کە ماوەیەکی دیکە دێتە بازاڕەوە دەگۆرانی لە خۆی گرتووە. هەموو دەگۆرانەکانم تازەن و هی خۆشم. هیوادارم بە دڵی خەڵک بێت. باشە، ماوەی کارکردنت بۆ ئەم بەرهەمە بۆ ئەم ئەلبومە چەندێک بوو؟ ئەوەی ڕاستی بێ یەک ساڵە من خەریکی ئەو سێدەیە هەم بۆ خۆم و هەمیژ ئەو برادەرەی کە مۆسیقاژن کاک زەماڵی عەزیزی تە لوتفی کردو بەڕاستی ئەویش وەک من پێوەی ماندوو بوو. یعنی بە دوو نەفەرانەمە ئەو ئیشەمان ڕاپەڕاندو. ئەو کاری مۆسیقای کردو ئەمیش کاری گۆرانەکە. باشە، کێ تەکستی گۆرانەکانی نووسیوە؟ تێستی گۆرانەکان من کەڵکم وەرگتۆ لە نەمر مامۆستا هێمە، مامۆستا جەلال مەلەکشا، مامۆستا ڕەسووڵی خزری کەوانەدا قەلەندەر، هەروەها بەڕێزان کاک خالیدی ڕەشید پور، کاک شوان ئەحمەدی ڕانیە، هەروەها کاک کارۆی خزری، کاک بەختیاری حەمەتایری، ئەوانە یارمەتیان داوم بۆ ئەو سێدەیە بۆ شێعرەکانی. باشە، بەڕاست خوسرەو، ئەمەوێ بزانم بۆ ناساندنی ئەلبوومە نوێیەکەت کە بڕیارە بە نزیکانە بڵاویکەیتەوە هیچ چالاکیەکت نییە ئەنجامی بدەیت، یاخود تەوێ کۆنسرتێک بێ بۆ ناساندنی ئەلبوومەکەت یاخود کۆڕەوێک بێ شتێکی لەم بابەتە؟ بەداخەوە لێرە ئەو امکاناتەکە مەدا دەژم. زۆر زەحمەت ئەو شتە بۆ من دەگونجێ لێرە. لێرە ئەوی نەبێ کۆنسرت توشتی وایە. بۆ هەڵپەڕی مۆڵام و کەس حازرە، بەڵام بۆ جۆدانی هونەری ڕەسەنی کوردی کەم کەس ئامادەیە بێ جۆبراتی. بەڵێ، بەداخەوە. بەڵێ، خوسرەو ماملێ هونەرمەندی نێودداری کورد لە نەرویج، زۆر سوپاس کە بەڕێگەی سکایپ لەگەڵ ئێمە بوویت. خواحافیز.